من هەمیشە بە کاری دەستی ئێکسسوار و بابەتی جلی کوردی بەشداری ئەکەم. هەر کەسێک هەر کۆمپانیایەک یان هەر گروپێک بیەوێ ڤیستیڤاڵکەیان پێشانگایە بکاتەوە لە گروپەکانی ترەوە بڵاوەکرێتەوە یان ئەدرێتە سەرۆک گروپەکان لە سەرۆک گروپەکانەوە ئەدرێتە ناو گروپە تایبەتەکانی خۆیان چەند ئەندامێکی لەگەڵایە لەوێوە بڵاوبێتەوە ئەویش داوای مێزەکە داوای جێگاکە داوای کەپرەکە لەوێ جێگاکەی بۆ دابین ئەکرێت. کاتێک ئەو ڤیستیڤاڵانە ئەکرێت بۆ ئێمە نرخەکانیان زۆر زۆرە لە ئێستا کاتەکەی ئەوەش نییە یعنی هیچ بازاڕ نییە لەگەڵیشیا نرخی کەپر و مێزەکانی زۆر زۆرە زۆر گرانە. زۆرترین نرخ کە لە مێزەکانا داندرابێت 40 هەزار بووە 40 بۆ 45 دراوە کەمترینیش جار هەبووە بە بێبەرامبەر کراوەتەوە شوێنەکان. یان ئەگەر بڵێم سەرۆکی گروپێک کردبێتەوە ڕسوماتێکی خۆی وەرگرتبێ 5000 دە هەزاری وەرگرتبێ مە جیاوازە بەڵام زۆر کاتیش هەبوو بێ بەرامبەر کراوەتەوە بەڵام بۆ ڤیستیڤاڵە گەورەکان بەڕاستی زۆر زۆرە پارەکەی زۆرە هیچ یارمەتی نییەوە ئەگ تۆ نرخی مێزێک بەو شێوەیە دابنێی من ئەبێ هەوڵی ئەوە بەم کە بۆ نمونە لە ڕێگایەکی دوورەوە یەم یان لێرە مەسرەفێکم هەیە دیسانەوە کرێی مێزەکەش ئەچێتە سەر من ئەبێ منیش کرێکە بخەمە سەر شتەکە یعنی ئەگەر ئەو شتە بۆ نمونە پێشتر پێشتر بە 5000 بوو بێ بێم بە 10000 لەبەرمیش ئەمانەی بخەمە سەر ئەشێ بازاڕم هەر نەبێ هەر ئەوە بفرۆشم وەڵا زۆر زۆرە نەوەڵا هیچ هاوکاریەک نەکراوین ئەمە هاوکاری نییە بەڕاستی لەبەرئەوەی ئەگەر تۆ بۆ نمونە ئەگەر ئەو خۆی لێرە مێزە بۆ دابین کا شوێنێکت بۆ بکاتەوە ئەتوانی بەس شتەکەت بهێنی لەگەڵ خۆت بە پاسێک بە تەکسیەک بیت بەڵام ئەگەر بێت و تۆ مێزیشت بۆ دابین ناکا پارەکەشت لێ وەرەگرێ شوێنەکەشت بە پارە پێ ئەدا تۆ بێ ئەو کاتە سەیارەی گەورە بگری تەبعەن هەموو کاتێ سەیارەی بارهەڵگر گرانترێکە لە سەیارە وەکو تەکسی و شتی بچووکتر تۆ مێزەکەی خۆشت ئەهێنی ستاندی لەگەڵا ئەهێنی ئەو شتا ئێکسسوارەی کە ئەیفرۆشی لەگەڵیا ئەهێنی بێگومان بارگرانێکی زۆرە بۆ ئێمە چەند خانمێک هەیە لە ماڵەوە کە سەیری ئێمە ئەکا ئێمە لە دەرەوەین بێجگە لەوەی کە ئێمە بارگرانێکی زۆرمان لەسەرە لەوەی کە لە دەرەوەین هەنێک هەیە مناڵی هەیە لە ماڵەوە ناتوانێ سەیری ئێمە کا بەم شێوەیە بازاڕیەکەین و شت دەفرۆشین ئەویش ناتوانێ ئەویش خانمێکە لە ماڵەوە حەزەکا بێتە دەرەوە یان کارێکی هەیە یان ئەتوانێ ئیشێکی دەستی بکا ناتوانێ بێتە دەرەوە بەو شێوەیە کە سەیری ئێماکە ناتوانێت. بە ئۆنلاین ئیشەکانی خۆم ساغەکەمەوە یان چەند هاوڕێیەکم هەیە داوای ئەو شتە ئەکا کە تازەیەت یان بەهارە داوایەکە یان کاری چنینی بۆ کەم ئەمە جیاوازە لەوەی کەمترێکە لەوەی کە لە دەرەوەیت لە دەرەوەیت هەم ئەو مشتریانەی کە لە ئۆنلاینەوە ئەیفرۆشی هەم ئەو خەڵکە کە دێتە ئێرە هەم عەرزێکی ئیشەکانی خۆمانە دیارین هەم ئەم خەڵکانە ئەمان ناسن هەم ئێمەش ئەوانە ناسین بەڵام بەم شێوەی ئێستا نەوەڵا هیچ باش نییە. پێشتر ئەگەر کاتێ ڕیکلامێ بۆ ئەکرا ئەچووم منیش وەکوو خەڵکە ناومە نووسی بمزانیا لەگە کێیا ئیشەکە ئەکەم بەڵام ئێستا خۆشبەختانە توان بڵێم گروپێکمان هەیە و لە کۆمەڵێک خانم و عنی هەموو تەمەنێکی تایە و هەم خانم هەم پیاو تر شوێنەکان ڕێکەخەین کاراسانی ئەکەین و لە event ێ فستیڤاڵێک شتێکی وا هەمویان کۆکەینەوە بە نیەتی ئەوەی هەموو لایە بازاڕێکی باشی هەبێ. هەتا سێ ساڵ پێش ئێستاش زۆر زۆر بە دەگمەن بۆ لە شوێنێکی وەکو پارکی ئازادی لە ساڵێکا چوار جار فستیڤاڵێکی ئاوا گەورە ئەکرایەوە بی وەرزەکان بوو فستیڤاڵی بەهار هەبوو هاوین پایز زستان بەڵام ئێستا وای لێ هاتووە بۆ بە تیجاری من زۆر کەسایەتی ناسم تەنیا لەبەر پلەیەکی بەسیتی حیزبی هەیە تەنیا مەبەستی ئەوەیە ئامانجی ئەوەیە چۆن بڵێی گرفانی خۆی پێ پڕکا یەک event ێکی وا ڕێکە خاتەوە کاتێک ئەندامێک یەتە لای ئێمە کە ئەوێ لە شوێنێکی وابێ ئەو مەبلەغی کە ئەیا ئێمە ماڵە لەسەرمان کە بچین ڕیکلام واتە وا بکەین کە کەسەکە ئیسفادەیە بکە بەڵام من ئەوانەی کە بینیومە زۆربەی ئەوەی بۆ توجاریم ئیشە ئەکات یەعنی زیاتر گرنگی بە ڕیکلام نەیاوە من فستیڤاڵ یەعنی فستیڤاڵم بینیوە هەر لەم شوێنەیە کراوە پار بۆ مێزێک 50 هەزار وەرگیراوە بەبێ ئەوەی یەعنی وای کردبێ کابرا بای 25 هەزار بفرۆشێ هەرچی یەعنی زۆر برادری خۆمی تیا بووە تەنانەت نیوەی پارەی مێزەکەشی دەرنەکردوەوە ئەمانە هەموو ئێستا بۆ بە تیجاری یەعنی ناوێری لەگەڵ هەموو کەسێکا ئیش کەی هاوڕێم هەیە باری ئابووری باش نییە ئەیەوێ بێتە شوێنێکی وا بیکا بە بژێویەکی بەسیت یعنی بۆ چەند ڕۆژێک ئیسفادەیە بکە بەڵام زۆر کات گرانی شوێنەکە ناتوانانی. ئێمە توانین بڵێین بە بۆنەی بارودۆخەوە خۆمان نەزانین بارودۆخی ئابووری ئێستا کوردستان چۆنە ئەوە زۆر بارگرانی دروست کردووە لەبەر ئەوەی زۆر کات کەسەکە ڕاستی ئەوەی پێویستی پێی نەبێ نایەتە شوێنێکی واوە ئیشکا بەڵام لە کاتێکا زۆر کات کرێی شوێنەکە ڕێگرە لەسەر ئەو ئێمە زۆرترین ئەندامان وامان لێ کردووە پێشەکی یارمەتیەکمان ناوە پارەکەمان لێ وەرنەگرتووە با بێت ئیشێ بکات شتێکی بێتە گرفان ئنجا ئەو کاتە پارەکە تەسلیم کا بەڵام زۆر شوێن هەیە یعنی ڕەسیدەکەی ئەونە زۆرە ناتوانێت بێت ئیشی تیا بکات باش کابرایە بە نیەتی ئەوەی کە ئیسفادەیە بکە بەڵام کە نەتوانێ شوێنەکە وەرگرە بۆ نمونەیەکێ لەوانە خواردنە شیرینیە ئەبێ مەبلەغێک کە هەبێت بچی ئیشەکەی پێ بکەی و بەدەر لە پارەی شوێنەکەش. پێشتر خانمان دڵیان بەو خۆش بوو یاخود هەمانە دوو هاوسەر بەیەکەوە ئیشەکەن پێشتر دڵیان بەوە خۆش و بەشداری event ێ فستیواڵە شتێکی وایان نەکرد کرێکە ئەونە زۆر نەبوو بەڵام ئێستا بە بۆنەی بەرزی کرێ وایان لێ کردووە ئەگەر لە توانێشیانە هەبێ ئیشەکە بکەن ناچارن کات نێرە نرخ لەسەر شتەکان زیا بکەن تاوەکو کرێی شوێنەکە دەربکەنەوە بەڵام یان زۆر جار وای لێ هاتووە ئەڵێن نا ئەمە ناکەم من لە page ەکەمەوە بە ڕێگەی ئۆنلاین ئیشەکەم ئەکەم ئەوە چۆن بڵێی کرێی نییە ئیتر پەنا ئەباتە بەر ئەوە. من پێم باشە لەلایەن شارەوانیەوە بێ لەلای هەر کەسێکەوە بێ لایەنی پەیوەندیدار نرخی ئەمانە جێگر بکا بۆ نمونە لە دیاریکە لە هەموو فستیڤاڵێکا بڵێ کەپرەکان بۆتان هەیە هەتا ئەونە بن فستیڤاڵ هەیە بینیومە کەپرێ 350 یاوە بۆ حەوت ڕۆژ ئەو سعرێکی خەیاڵیە کابرا بچێت دوکانێ بگرێ ئەو پەڕی عنی 200 هەزارێ 250 بۆ مانگێکە بەڵام ئەم لێرە هەفتەیەکە جاری وایە کرێکەی ئەونە زۆر بووە یعنی نەیوێراوە نزیکی ئیشەکە بێتەوە بەهرەی خنکاندووە لە خۆیان پەیامی من ئەوەیە تکایە ئەوانەی کە ڕێکخەرن با بە ویژدانەوە ئەم ئیشە بکەن با یعنی بتوانێ هەموو کەس ئیسفادە بکە نەوەک من بۆ نمونە هیچ بابەت وەسیلەیەکی خۆمم هەیە وەزیفەیەکی خۆمم هەیە ئیشێکی ترم هەیە کەواتە با نەیەم خۆم لە قەرەی ئەم ڕێکخەرایەتیە بەم بچم بەس مەبەستم پڕکردنی گرفانی خۆم بە بێم سەهەزار دووسەهەزار لە زەلامێک وەرگرم بیکەمە گرفانی خۆمی تر بیری ئەوەم نەبێ کابرا چی پیاکە چی پیا ناکا کەواتە با تۆزە بە ویژدانەوە ئیش کەین.